وە حەدیسی عومەری کوڕی خەتاب ڕەزای خوای لێ بێت ئەوش لە موسلیمدا هاتووە کە پێغەمبەر علیه الصلاة والسلام ئەفەرمێت ان موسى علیه السلام قال یا ربی ارنا آدم الذي اخرجنا ونفسه من الجنە. یاڕەبی خوایە ئادەمم پێ نیشان بدە ئەو ئادەمەی کە وا خۆی دەرکرد لە جەنەت کە ئێمەیشی دەرکرد لە جەنەت سەیری ئەم ئیحتیجاجە بکەن لە جێگای خۆی نییە بۆیە فحج آدم موسى ئادەم خۆی دەرچوو ئەخرجنا ئێمەی دەرکرد و نەفسی خۆشی دەرکرد بۆیە ئیمامی ئیبن قەیمی جەوزی لە مفتاح دار السعادەدا ڕەحمەتی خوای لێ بێت 40 فائیدە دێنێتەوە لەوەی کەوا اخرجنا من الجنە کە خودا دەری کرد لە جەنەت و هاوردی بۆ سەر زەوی چی فائیدەیەکی هەبوو ئادەم بۆ سەر زەوی 40 فائیدە دەرەکات و ئەفەرمێت لما پڕی حیکمەتە هەمووی حیکمەتی خوای گەورە لما له في ذلك من الحکم التي تعجز العقول عن معرفتها والألسن عن صفتها فأراد أن يذيقه وولده من نصب الدنيا ما يعظم به عندهم مقدار دخولهم إليها في دار الآخرة ولو تربوا في دار النعيم لم يعرفوا قدرها ئەگەر هەموومان هەر لە جەنەت بوومانایە قەدری جەنەتمان نازانی بۆیە ئادەمی داگرتە سەر زەوی تووشی نەخۆشی بێ تووشی سەغڵەتی بێ تووشی ئەزێدان بێ خۆی و ئومەتەکەیشی خۆی و زڕێتەکەیشی لەم دنیا ناخۆشیە، لە گەرما، لە نەخۆشی، لە نەبوونا، بۆ ئەوەی کە لە ڕۆژی قیامەتا پێتیان وت ادخلوا الجنە، کاتێ جەنەتە بینی اللە ئینجا قەدری جەنەت ئەزانی چیە.